دوای وەرگرتنی تەرمی نۆ شەڕڤانی هێزەکانی جاتیلوری ڕۆژاوای کوردستان لە پارتی سبەینێ مراسیمی سەربازی بەڕێوەچێت و ئەمریکا بەشداری مەراسیمەکە ئەکا. باجۆرەی زانیارەکان تەرمی هەر نۆ شەڕڤانەکەی جاتیلوری ڕۆژاوای کوردستان گەشتوونەتە شاری حەسەکە و سبەینێ بە مەراسیمی سەربازی باڵا. ئەمریکا و پەیمانی نێودەوڵەتی بەشداریەکان تەرمی شەڕڤانەکان بە خاک ئەسپێنێ. مەراسیمی بە خاک سپارنی تەرمی شەڕڤانەکانی ڕۆژاوای کوردستان سبەینێ چوارشەمە 22 ئادار بەڕێوەچێت و پاشان تەرمی شەڕڤانەکان لە کاتژمێر 11ی پێش نیوەڕۆ بەرەو گۆرستان بەڕێکرێ. شەوی 15 ئەم مانگە هەواڵی کەوتنە خوارەوەی کۆپتەرێک لە ئەستوری پارێزگای دۆک بڵاوبووە. سەرەتا بە کۆپتەری تورکیا ناوبران و دواتر باز لەوە کرا عێراقی بن. وەڵام ڕۆژێک دواتر بەغدا و ئەنکەرە ڕەتیان کردەوە هیچ کۆپتەرێکی وانکەوتبێتە خوارەوە. چەند کاتژمێرێک دوای ڕووداوەکە میدیای پارتی لە ئازاری دەستگا ئەمنیەکانی خۆیانە بڵاویان کردەوە. لە نێو کۆپتەرەکەدا تەرمی 7 کەس دۆزراونەتەوە. جلوبەرگی گەریلای پەکیان لەبەردایە. دوو ڕۆژ دوای ڕووداوەکە هێزەکانی سووریای دیموکرات ئاسەدە با فەرمی خاوەندارێتی لە کۆپتەرە سەربازیەکان ڕاگەیاند و ئاشکرای کرد بەهۆی خراپی کەشوەوە دوو کۆپتەریان کەوتوونەتە خوارەوە بەهۆیەوە نۆ شەڕڤانی هێزەکانی جاتیلۆری ڕۆژاوای کوردستان شەهید بوون. کا شەڕڤان کۆبانێ فەرماندەی هێزەکانی لە نێو شەهیدەکاندایە. بڕیار وایە سبەینێ چوارشەمە لە ڕۆژاوای کوردستان وەرێک لە حەڵەب و شاری ڕەقا خەڵک بەشداری بکەن لە بەڕێوەچوونی مەراسیمێکی جەماوریش بۆ مەبەستا ڕێک بخرێت. دوای چەند جارێک داواکردنی فەرمی هەسەدا بۆ ڕادەستکردنەوەی تەرمی شەهیدەکان ئەمڕۆ پارتی دیموکراتی کوردستان سەرجەم تەرمەکانی ڕادەستی ئیدارەی کۆسەری ڕۆژاوای کوردستان کردەوە. بڕیارە سبەینێ بە مەراسیمێک سەرجەمیان بە خاک بسپێرێن. لەسەر ڕووداوی کەوتنە خوارەوەی دوو فڕۆکەی هەسەدا بەغدا و هەولێر هاوپەیمانان لێکۆڵینەوە بە شۆنجامەنرێن و تا ئێستا ئەنجامەکان ئاشکرا نەکراوە. پارتی دیموکراتی کوردستان پێشتر داوای لە هێزەکانی هاوپەیمانی نێودەوڵەتی و بەغدا ئیشکردبوو کە لێکۆڵینەوە لە سەر یەکێتی نیشتیمانی کوردستان بکەن، چونکە ئەو ڕووداوە لە ئەنجامی پشتیوانیەکانی یەکێتی نیشتیمانی کوردستانەوەیە بۆ هێزەکانی ڕۆژاوای کوردستان و دابینکردنی کۆپتەر. ستران عەبدوڵڵا ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان بەرپرسی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستانیش وتی ئەمە شەرەفێکە یەکێتی نیشتیمانی کوردستان خۆی بانگەشەی بۆ ناکا، بەڵکو تۆمەتێکیشە ڕەتی ناکاتەوە.